وەخت هەم زۆر پێزوانی، جلکی کوردی دەپۆشی، قۆڵ و باسکت هەڵدەکەی، بزن و مەڕی دەدۆشی، ئەی هەی بە قوربانت بم چەند لە گڕ و لە جۆشی، زولفت وەک ماری جەنگی، شەڕ بە پیاوی دەفرۆشی، هەر کەس جوانیت ببینێ تێک دەچێ بیر و هۆشی، لەو ڕۆژەی تۆم دیوە نەمدیوە خێر و خۆشی، ماندی و خەستە و هیلاکی، یاخۆ کوێر بم نەخۆشی، سەد خۆزگەم بەو منداڵەی دەستە باوەش و کۆشی، شاهەنگ لیڤەرپوڵی بتبینم بە دڵخۆشی، قادر لیڤەرپوڵی نەڵێی لێم فەرامۆشی، بۆ پێشەی قالە سووری بە دووربی لە نەخۆشی، قەدەم خەلیل لێرەیە چەند لە گڕ و لە جۆشی، چەند لە گڕ و لە جۆشی. ئای لە مێژە چاوەڕێمم ئەو بەهارە بێتەوەم، گەزیزە و شەو بۆ نێرگز لەو باخەی بڕوێتەوەم، دەترسێم لە بەختی من زستان هەر نەبڕێتەوە، ئەو خەمەی وەکو بەفرم لە ناخم نەتوێتەوە، چی بکەم خەمی دووری تۆم لە دڵ ناڕەوێتەوە، دڵ بە هیزاران نابێ تەنیا تۆی دەوێتەوە، هیچ دڵسۆزێ شک نابەم جێگای تۆ بگرێتەوە، سەیرێکی یاخیەکەت کە زانە چیت بیر دێتەوە، زام و عەشق و ئەوین ڕابردووت دەکولێتەوە، چاوم بە شاهەنگ کەوی چاوم دەگەشێتەوە، ئاوات و ئارەزوومە لە لیڤەرپوڵ بێتەوە، قادر لیڤەرپوڵی دڵم پێی دەکرێتەوە، پێشەی قالە سووری لە بیرم ناچێتەوە، هەرچێ دژ بە پێشەیە لە ژیان نەئەسێتەوە، بەندی ئەوهای بۆ دەڵێم لەگەڵ بتاوێتەوە. ئای تۆ دڵخۆش و ئاسوودەی من غەمبار و کزومات، خۆشم دەوێی بەدڵ و گیان لە یادی تۆم مەم و کات، بەخوای لێت وەڕز نابم ساڵێک دابنیشم لەلات، جوانی وەک تۆی تێدا نیە شاری منە عەرەو قەڵات، ئەگەر لە ماڵێ دەردێی دونیا دێتە تەماشات، ئەو گەنجانەی لای ماتان هەمووی دێنە سەر ڕێگات، هەر کەس باڵای تۆی هەبێ بەختەوەرە لە حەیات، دەست هەڵناگرم لە باڵات بۆ کێ بچی دێم لە دوات، شێت و دێوانەی تۆم ماچێکم دێ بە خەڵات، ماچی سەر کوڵمت خۆشە شیرینترە لە نەبات، ئاوات و ئارەزوومە دابنیشین بە ئیسرات، تێرت لە ئامێز بگرم ماسکە سەر کوڵمی تەڵات، خوا دەکا تۆ بۆ من بی ئەو کات دەگەم بە ئاوات، شێخوا ئۆردوگای لێم کەوی دەرد و بەڵات، تەعجوب لە شێخوای مایمە ئەو شۆکە بۆچی نەهات، بۆ هەرێمی مام خدری دەیڵێم بە نەشەی خەبات، دەروون عەلاق لێرەیە کارەساتە کارەسات، بۆ وەها بێتواتەی خۆشی دەوێ ئینزیمات، هێمن بەریتان ئەو سڵاوەی پێ بگات، شادی عازی هێرشی لە یادی ناکەم هیچ کات. ئایندەی پەڕی تاوسێ لە جوانە کراس و کەوێ، دەست هەڵناگرم لە باڵات یان دەمرم یان تۆم دەوێ، نەعلەت لای دڵی شێتم بەبێ باڵات ناسرەوێ، هەرچی دەکەم و ناکەم خەمی دڵم ناڕەوێ، بەس ئەو کاتەی دڵشادم مەگەر چاوم پێت کەوێ، خۆشە دەستت لەندی کەم بێیتە ئامێزم شەوێ، قەدم لە قەدداڵ لە وەعدە شیرن خەوێ، خاکی هەولێرێم دەنێ بەبێ باڵات نامەوێ، دەڵێی کۆترە باریکەی نیشتوویە لیعرە و لەوێ، شادی مقەدەم خەلیلی پیاوی مەردم خۆش دەوێ، پێشەی قالە سووری یاڕەبی هەر سەرکەوێ، پایەدار بێ وەهاب قەزای لەو ساوەم کەوێ، بۆ وەهاب بێتواتەی کوڕ نییە توخنی کەوێ، هێمن بەریتان بۆی دەنێرم بۆ ئەوێ، بۆ هەرێمی مام خدری لە خۆمم خۆشتری دەوێ، بۆ کاک موسا فەڕەنسی سەر دادەنێم لە گرەوێ، قاچاخچییە مەشهوورە کوڕ نییە توخنی کەوێ، حەتمەن کاری قاچاغیش ئینسانی مەردی دەوێ، بە ڕۆژ بستە کەمینی و خەڵکی ئاوا کە شەوێ. ئەی هەزار خۆزگەم بەو خاڵەی وا لە سەری کوڵمەتە هەمووی لە تاو جوانیتە جەرگ و دڵم لەت لەتە شێوەک من تۆی خۆش دەوێ دایمەن بۆت بە حەسرەتە بە قوربانی تۆی دەکەم مەرچی ماڵ و سەروەتە لە دارەی ئەو دنیای شێوەک و من نیگبەتە من و تۆ لە یەک دوورین بۆ یەک نابی زەحمەتە نازانم بۆ ئەو خەڵکە بەمن و تۆ ناڕەحەتە ئەوەی دوودڵان لێک دەکا هەر قابیلی نەعلەتە جوانی ئەو هەم نەدیتیە لە ناو ئەو مەملەکەتە ماشەڵا یارم جوانە دەڵێی حۆری جەنەتە شەوانە تا سبیانێ بەو ئایفۆنەی لە خەتە لەگەڵ ڕەفیقەکانی هەر خەریکی سوعبەتە دەڵێم بۆت دێمە ژوانێ تا کەلێن و دەرفەتە شاهەنگ لیڤەرپوڵی بە سام و بە هەیبەتە قادر لیڤەرپوڵی بەندەی وا لە خزمەتە بۆ شاکر زراری دەیسازم بلیمەتە نەقیب بەکر لە کێیە پایەدار بخوایە جێگای ڕێز و حورمەتە بۆ موسا فەڕەنسی ئەو دانیشتنە تایبەتە پێشەی قالە سووری سون لە حزوورە و ئەوەتە قەدەم خەلیل لێرەیە هیوای گەل و میللەتە ئەو خوایە لێی بەدوور کا هەرچی بەڵای نگبەتە هەرچی بەڵای نگبەتە. ئای لەبەرئەو بەژنەت دەمرم هەڵچوە دەڵێی چنارە لەبەرئەو کەزیەت دەمرم ڕەشا دەڵێی ڕەشمارە لەبەرئەو چاوەت دەمرم چەند لە مەست و خومارە لەبەر سەر کوڵمت دەمرم دەڵێی گوڵی بەهارە لەبەر سەر سینگت دەمرم پڕ لە خۆخ و هەنارە ئاوات و ئارەزوومە بۆ ژێت ببم بە گوارە شێت و شەیدای جوانی تۆم ئەو خوایە ئاگادارە بەبێ باڵات ناتوانم چی بکەم چارم ناچارە خۆشترین کاتی ژینمە کاتێ کە تۆم لێ دیارە دەست هەڵناگرم لە باڵات بمبەنە پای سێدارە باڵای تۆ بۆ من نەبی جێ دێڵم ئەو هەوارە ئەدوورم لە چاوی تۆ ژینم وەک ژەهری مارە دەنێرمە خوازبێنی تۆ چیم خزم و کەس و کارە ئەو یاخە لێرەیە چاوم کاکە هەژارە بۆ دژوار یاخیە بۆ تۆی دەڵێم دووبارە داهێنی چۆمانی زەفتی کە لەو نەوارە ئەو هاوبیرەم خۆش دەوێ ئەو خوایە ئاگادارە ئەو خوایە لێت بەدوور کا هەرچیەکی چاو زارە هەرچیەکی چاو زارە. ئای قەدی دەڵێی بلوورە سینجی دەڵێی مافوورە دەوای دەردم سنوورە لێ جوانە ئەو بەرموورە هەمووی لە تاو وەک چەیە دڵ دەسووتێ وەک کوورە بۆنی هەناسەی خۆشە دەڵێ عەتر و بخوورە دەڵێ مەیاری چاو مەست لە تۆ جوانە تەنوورە هێندە بە ناز و مەکر بەلامدا ڕامەبوورە چاو پڕ نەک لە خوێ شیرین ڕوخساری دەڵێی نوورە خۆشی و شادی ئەم ژینەی تەنیا لە من و تۆ دوورە بۆ دلێر ڕەزایە ئیدی کارم زەروورە دلێرم خۆش دەوێ پشتم بەوی ئەستوورە دووبارە مامە دلێر یاخۆ شوێر بم لێم دوورە ئەو چاوانەی ماچ دەکەم قاچاخچییەم مەشهوورە بۆ کامۆ کەرکووکی ئیدی کارم زەروورە شاد بێ کامۆ کەرکووکی لێم هەڵە بوو بمبوورە لێم هەڵە بوو بمبوورە. ئای لەبەر سەرگۆنە دەمرم هەر دەڵێی جەواهێرە لەبەر ئەو برۆیە دەمرم قەوسە دەڵێی شمشێرە لەبەر ئەو چاوە دەمرم بۆتە مانگ و ئەستێرە لەبەر ئەو بەژنە دەمرم ڕێکە دەڵێی بلوێرە. جوانی وەک تۆم نەدیتیە گەڕاوم لەو هەولێرە لە سایەی چاوی تۆیە ئەگەر من ماوم لێرە هەر چاوەڕێ ژوانێکیم وەڵامم بۆ بنێرە بۆ نازانی لە مێژە لێوم بە لێوت فێرە تا ئەوێ وەرە ئامێزم بەخوا و پێغەمبەر خێرە هەموو شەو دەتدوێنم بە چات و بە کامێرە وەکو من بۆ سوتاوم ئەتۆش من هەڵببژێرە ئەگەر نابی بە یار چیدیم پێ ڕامەبوێرە دەڕۆم لێرە نامێنم ئیدی بە خۆم بسپێرە بۆ دلێر ڕەزایە پێ و قەدەمی بەخێرە ئێستا لە ئیستەنبۆڵە ئێرە شاری هەولێرە دلێرم خۆشدەوێ ئەشهەدو کە دلێرە دووبارە مام دلێر بەندی منە و هافێرە لە خۆشی دلێر ڕەزای تەسویر کەن بەو کامێرە بۆ کامۆ کەرکوکی قسمەت هێنامیە ئێرە قسمەت هێنامیە ئێرە. ئای شێت و دێوانەم دەکەی کە دەتبینم ڕوو بە ڕوو دڵدارم خۆشەویستم تازە هەڵناکەم بێت و هێندەی بە دوای تۆ کەوم لێم نیشتە ڕەنجی مردوو ئەتۆش بەزەیت نایێ بەمنی غەمبار و ماندوو ئارام و ئەتوو ماینە عەشقم پێک شاد بوون هەموو شەرتە لێمە خواز بێنیت تەنیا لوتفێ بفەرموو دەترسێم لەوەی داکت بە زۆری بتدابەش و بۆ ئازمان لێ ناهێنن بەدکار و خەڵکی بەدخوو سازوان بۆ خۆت دەزانی سیم بەسەرات لەسەر تو توانام نەما ئەوەندەی لە دوات بکەم هات و سوو حەقە ئیشقی من بۆ تو بنووسرێتن لە مێژوو شانگ لیڤەرپوڵی شانازی دەکەم بە تو بۆ پێشەی خالە سووری کوڕی تاریخ و مێژوو دووبارە بۆ پێشەیە چاو دەبڕمە چاوی تو دۆستی کاک قادریە ئەڵێی ئەمنی لەبیر چوو کاک هەرێم لێرەیە لەو بەندەی بمکە عەفوو لەگەڵ هەژار یاخی یاخوا خۆش بن دوو.